کاک فرسەت چۆنی؟ ئەلو. باش کاک فرسەت. ئەلو. باش کاک فرسەت، کاک فرسەت، ئەلو، چۆنی؟ باشم، سەلامەت بی، ساغ بی. دەنگت نایەت، خرابت. وەڵی دەنگ باشە دەنا لای تو. ئەدێ باشە، ئیستا باشە، ئیستا باشە. کاک فرسەت. کاک ئەمن ئەوەمە. حاڵت باشی؟ سپاس، ڕێز. ئەم چالاکوانەکەم هەندە پرسیارم هەبوو گەر بوارمان بدەی وەک وەزیری جەنابت کی؟ ناوم قادر نادرە. جەنابت کی؟ ناوم قادر نادرە. کاکە، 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 من جوابی کەس نادەم بۆ ئەو لۆ؟ شتە. لۆ وەرە. عەفو برا. کاکە، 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 من جوابی کەس نادەم بۆ ئەو لۆ؟ شتە. لۆ وەرە. عەفو برا. کاکە، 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 من جوابی کەس نادەم بۆ ئەو لۆ؟ شتە. لۆ وەرە. عەفو برا. کاکە، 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 من جوابی کەس نادەم بۆ ئەو لۆ؟ شتە. لۆ وەرە. عەفو برا. کاکە، وەکو عەفو وەزیری برا. داد، بە قوربان، وەزیری دادی کەیسەکەیە چۆن دەکرێ وا تەلەفۆن قەپات کەی؟ هەر ناشیرنە کاک فرسەت. پرسیارێکمان هەیە بە قوربان. ئەلو کاک فرسەت، ئەلو کاکاوە، کاکاوە. سەرچاو. پرسیارێکمان بەڕێز. هەیە. ناوم قادر نادرە، لە سوید تەلەفۆن دەکەم. کاکاوە، کاکاوە. سەرچاو. پرسیارێکمان بەڕێز. هەیە. ناوم قادر نادرە، لە سوید تەلەفۆن دەکەم.